بەڵازان و خۆشەویستانمان، وەک لە پێشەکیشا ئاماژەمان پێکرد، ئەمڕۆ ڕۆژی جیهانی مامەڵەیەکی دروستە لەگەڵ کەسانی بەساڵاچوان، لەگەڵ کەسانی بەتەمەن. ئێمە لەم تەوەرەیەماندا باس لە گرنگی پێدانیان و باس لە لایەنی دەرونیان، پێدانی خۆشەویستیان، شێوازی گوێگرتن بۆیان و نەرمی نواندن و ئارامی لەگەڵیاندا، چونکە زۆر زۆر هەست ناسک دەبنەوە لە ڕووی دەرونیەکەوە. حتمما میوانەکەمان باس لە کۆمەڵی خەسڵەتی گرنگی ئەم کەسانە دەکات کە پێویستە ئەندامانی خێزان، دایکان، منداڵەکان، کە ئەگەر باوکیان یان دایکیان چۆتە تەمەنەوە، زۆر بە شێوازێکی وردتر مامەڵەی لەگەڵدا لەگەڵیاندا بکرێت، بۆ پێی کە ئەویش منداڵ بووە، حتمما زۆر زۆر بەو پەڕی خۆشەویستی و بەو پەڕی محیبەتەوە مامەڵەیان لەگەڵ ئەم منداڵی خۆیاندا کردو. بۆیە پێویستە ئەوانیش کە گەورە بوون، چونەتە تەمەنەوە، ڕێز و خۆشەویستی ئێجگار زۆریان پێشکەش بکرێن. گفتوگۆی زیاتر دەکەین لەگەڵ میوانەکەمان، بەڕێز مامۆستا عادل تۆفیق سەنگاوی، توێژەری دەرونی، کە لێرە میوانە. مامۆستا گیان، زۆر بەخێر بێ، سپاس بۆم دەرفەتە. خۆش بێ، سپاستان. خوا بەخێر بێ. مامۆستا، تێڕوانی چیە بۆ ئەم ڕۆژە کە ڕۆژێکی جیهانی تایبەت بەم بابەتە دانراوە؟ بەناوی خوای بەخشندەی میهرەبان. حەتمەن ئەمڕۆ ڕۆژی جیهانی بە ساڵاچوان نییە بۆ خۆی، ڕۆژی گرنگیدانە بە هەست و سۆز و چۆن بتوانین ڕێزیان لێبگرین، چۆن بتوانین بە دەمیانەوە ببین، خواستەکانیان جێبەجێکەین. بە دڵنیاییەوە هەر کاتێک کە ڕۆژێک لە جیهانا دائەنرێ بۆ دیاریکردنی بابەتێک، دیارە کەمتەرخەمی لەو بوارەیە هەیە، یاخود لای کەمێکەی پێویستە ئەو بوارە بە زیندوویی بهێڵرێتەوە. بە ساڵاچووش بۆ خۆی کەسێکە کە تەمەنێک خزمەتی کردووە، خزمەتی ژیان و بژێوی ڕۆژانەی خێزانەکەی کردووە، خزمەتی ژیانی جگە لە ئابووری کۆمەڵایەتی کردوون، خزمەتی ژیانی دەروونی کردوون، خزمەتی جەستەیی کردوون، بە خۆشی و ناخۆشیەکانیانەوە ژیانی گوزەراندووە لەگەڵیانە، توانیوێتی هەتاوەکو ئاستێکی باش ببێتە هۆکار و فاکتەرێک بۆ بەخێوکردن و گەورەکردن و پەروەردەکردنی منداڵەکانی خۆیان. کەواتە ئەتوانم بڵێم لەو کاتەی کە بووە بە باوک یا بووە بە دایک، ڕەنگە ئیتر خۆشی و ناخۆشی ئەو بەند بووبێ بە خۆشی و ناخۆشی مناڵەکانی. کەواتە چەنە مناڵەکانی توانیبێتی ژیانێکی خۆشیان بۆ فەراهەم کە ئەویش لە خۆشیا ژیاوە، چەندێک ناڕەحەتی و تاڵی و سوێری ڕێگا هاتبێتە بەردەمی مناڵەکانیان لەوان زیاتر ناڕەحەتی چەشتووە، چەندێ ئازار و نەخۆشی و نیگەرانی بۆ ئەوان دروست بووبێ ئەم زیاتر پێی نیگەران و پێی بێتاقەت بووە. کەواتە ئەخوازێ بڵێین کەسێک کە ئەچێتە قۆناغی بە ساڵاچوونەوە، ئیتر کاتی ئەوەیە کە پشوو بدا، ڕێزی لێ بگیرێ، گوێی لێ بگیرێ، پرسیاری لێ بکرێ، ڕا و سەرنجەکانی بە هەند وەربگیرێ، بۆی کە ئەم کەسە هەست کا لە ژیاندا شتێکی زیادە نییە ئێستاکە کە هەیە، بەڵکو زەرورەتێکی واقعییە بۆ ناو ئەو خێزانە و بۆ کۆمەڵگاکەش بە شێوەیەکی گشتی. زۆر باشە. کاتێک کەسێک کە دەچێتە تەمەن و بەساڵاچوون ڕووی تێ ئەکات، ئایا لە لایەنی دەروونییەوە ئەم کەسانە لایەنی دەروونیان چۆن چۆنیە بێت؟ ئەو کەسانی کە ئەچنە قۆناغی بە ساڵاچوونەوە، تۆزێ نیگەرانی ڕوویان تێکە، بێتاقەتی ڕوویان تێکە، هەندێک جار خەمباری ڕوویان تێکە، بە حوکمی ئەوەی کە ڕەنگە ئیشەکانیان لەدەست بدەن، یان ئیتر کۆتایی هاتنی ژیانی وەزیفیان بێ، یاخود هەندێک ئیش و کاری قورسی ژیانی ڕۆژانەی خۆیان هەیانە وەکو گوزەرانی ژیان، ڕەنگە ئیتر وردە وردە کەسێکی کە ببێتە جێگرەوەی ئەوان بەسەرن، وەکو کوڕەکەی یا کوڕەزاکەی کە لە ژیاندا ئەمێنێت. ئیتر ئەم کەسە هەندێک چالاکی گەورەش هەیە، هەندێک چالاکی قورس هەیە لێی دائەبڕێت، تۆزێ ئاستی کۆمەڵایەتی و تێکەڵاوی کۆمەڵایەتی لەگەڵ دەوروبەر کەمتر ئەبێتەوە، هەندێک ئەرک هەیە پێی ناسپێردرێ، زیاتر ڕەنگە ژیانی لە ماڵەوە بێ، کەمتر توانای دەرچوون و ئەنجامدانی گەشت و سەفەر و ئەمانەی بۆ ببێ. کەواتە ئەم کەسە هەستەکەی لە ڕووی دەروونیەوە وردە وردە تووشی جۆرێک لە خەمباری و خەمۆکی و ئەمانەی ڕووبەڕووی بێتەوە. بۆ ئەوەی کە بتوانین لەم حاڵەتە ڕای بگرین، مەسەلەن ئەوەیە کە ئەم کەسە هەست نەکا کە تەنهایە، هەست نەکا کە ئیتر ناتوانێ هەندێک چالاکی گرنگ هەیە ئەنجامی با، هەست نەکا بەوەی کە ئیتر قسەکان و سەرنجەکانی بە هەند وەرناگیرێ، هەست نەکا لە ماڵا تاکێک کە زیادەیە، وەکو کەسێکی زیاد مامەڵەی لەگەڵا ئەکەن و سەیری ئەکەن، تێی ئەڕوانن. کەواتە ئەم حاڵەتە بەشێکی بەندە بە ئەو ئیلتیزاماتانەی کەوا پێشووتر هەیبووە، لە ئیش و کاری بژێوی ژیانی ڕۆژانەوە بگرە هەتاوەکو ئەرکی کۆمەڵایەتی کاتێک کە هەیبووە. ئێستاکە کە ئایا بەهۆی ئەوەی کە تەمەنی چۆتە سەرەوە، یاخود ئەکرێ لەگەڵ ئەوەشە هەندێک نەخۆشی و ئازار و ناڕەحەتی ببێ، کەمتر بەشداری چالاکیە گشتیەکانی پێ ئەکرێ، ئەمە وا ئەکا کە ئاستی ئەم کەسە لە ڕووی دەروونیەوە تا ڕادەیەک هەست بە نیگەرانی بکا. بۆیە ڕاگرتنی ئەم بارە دەروونیە بۆ ئەو خزمەتێکی گەورەی ئەکات تاوەکو ئەو کاتەی کە هەست بە تەنهایی و هەست بە جۆرێک لە بێتوانایی بکات چونکم ئەگەر وریا نەبین بەڕاستی زیاتر بیانۆگر دەرەچێ وەکۆ ئەوەی کەوا ئێمە ئەمانەوێت خزمەتی گەوری پێ بکەین و خزمەتی گەورەشی لێوەر بکرین. لەم تەمەنەیاندا کە ئەو تەمەنەوە ئەو گۆڕانکارە دەرونیانە چین کە بەسەریا دێت بە بەراورد بە پێشووتری زۆرمانەوەی لە ماڵەوە بۆ خۆی چ گرێکی دەرونی بۆ خۆی دروستەکات چ شتێکی دەرونی بۆی کە هەست بکە بە لەوانێ بە کەڵ بێکەڵک ینی سێر بکریان بە جۆرە جۆرەکان تەواوی ئەو لایەنە دەرونیانەی چین کە بە خودی خۆی کاریگەری کردو سەری. کاک دانیال ئێستا هەر ئەگەر ئێمە دوو ژینگە بە نمونە وەربگرین مەسەلەن ژینگەیەکی شارنشین لەگەڵ ژینگەیەکی گوندنشین ژینگەی شارنشین ڕاستە بار و گوزەران و شێوازی ئیشکردن و مەعیشەتی تایە بەرفراوانترە تا ژینگەیەکی گوندنشین بەڵام ئەو ژینگەیی کە یا ئەو پێکهاتەی خانووی کە لەناو شارەکانا دروست ئەکرێ بۆ خێزان لەگەڵ ئەو پێکهاتەی خانووی کە لە گوندەکانا دروست ئەکرێ شتێکی جیاوازە. ئەو کەسێک کە لە گوندەکانا ئەژی زۆربەی جار چاوی لە دەشت و دەر و شاخ و کێو و شیو و دۆڵەکانە بە شێوەیەکی گشتی ئاستی دەروونی و یا باری دەروونی تا ڕادەیەکی باش perfect ە. بەڵام ئەو کەسێک کە لە شارەکانا ئەژی زیاتر هەست بە خەمباری ئەکا چونکوم لە دووتوێی چواردیوارێکا وردە وردە ژیان ئەکا کەمتر چاوی لە دەرەوەیە. ئەم کەسە ئەگەر بۆ نمونە بە ساڵاچوش نەبێ تا ڕادەیەکە هەستەکەی جۆرێک لە نیگەرانی و لە دڵتەنگی و ئەمانە ڕووی تێیەکە ئەگەر کەسەکە بە ساڵاچوو بوو مەسەلەن کاتێکە ئەبینی وەکو لە پێشتر ئاماژەم پێکرد ئەم کەسە وردە وردە توانای ئەنجامدانی چالاکیەکانی کەمە بێتەوە هەرچەند ئەمە لە کەسێک بۆ کەسێکی تر ئەگۆڕێ کەسێکمان هەیە ڕەنگە تەمەنی چوبێتە 70 ساڵ و 80 ساڵیش بەڵام تا ئێستاکەش زۆر چالاکە هەم لە ڕووی کۆمەڵایەتی چالاکە هەم لە ڕووی بەشداریکردن لە بۆنە جیاوازەکانە چالاکە هەم لە دەربڕین و لە قسەکردنە چالاکە هەم لە ڕاگرتنی باری دەروونی خۆیان تا ڕادەیەکی زۆر باش توانیوێتی سەرکەوتوو بێ کەمتر نیگەرانی و بێتاقەتی و قەلەقی و دڵەڕاوکەی پێوە ئەبینی. و ئەم کەسە لەگەڵ ئەوەش لە دەربڕینەکانیشی لە تێڕوانینەکانیشی هەست ناکەی کە ئەم کەسە ئیتر وردە وردە بێتاقەت بوو بێ و کاتی ئەوەی نەبێ گوێ بگرێ لەگەڵ ئەوە شاکرێ گوێگرێکی چالاکیش بێ کەواتە ئەو کەسێک کە ئەچێتە قۆناغی بە ساڵا چوون ئەگەر ئەم ژینگەی بۆ فەراهەم نەکەی زیاتر دڵتەنگی ڕووی تێکە بۆیە لێرەوە ئەچمە سەر پرسیارەکەی تۆ ئایا ئەو کەسانی کە دەچنە قۆناغی بەساڵاچوونەوە زیاتر حاڵەتە دەروونیەکانیان چۆن لێ دەرئەکەوێ مەسەلەن ئەگەر ئەم کەسە پێشتر بە نزیکەی 40 بۆ 50 ساڵێک لە ئیشێکا لە کارێکا ڕۆژانە ژیانی خۆی تیا بردبێتە سەری تر وردە وردە کارەکەی لەدەست ئەدا چونکوم ناتوانێ خۆی پێشتر تەمەنێکی هەبووە زیاتر 40 50 ساڵیشە لەو بوارەیە کارەکە ڕەنگە تەمەنی گەشت بێتە 70 ساڵ و یا سەروتر یاخود تۆزێک کەمتر ئیتر ئەو کەسە لەو کارە دائەبڕێ ئەگەر ئەو کەسە لە ژیانی وەزیفیە کار بکە مەسەلەن ئەمڕۆ لە عێراقە تەمەنی 60 ساڵ کە دیاری کراوە بەوەی کە ئەو کەسە خانەنشین ئەبێ کەواتە کە تەمەنی گەشتە 60 ساڵ ئەم ڕاستەوخۆ کارەکەی لەدەست ئەدا بۆیە ئایا چۆن ئەتوانین ئێمە ئەو کاتەی بۆ پڕکەینەوە بۆی کەمتر ڕوبەڕووی نیگەرانی دەرونی ببێتەوە کاتێک کە ئەم حاڵەتە ئەبینێ ئیتر ئەم بیرەکاتەوە من لە ئێستاوە ئیتر سبەینێ ناچمەوە سەر کار. بەڵام ئەم تێڕوانینە لە کۆمەڵگای ئێمەیا تێڕوانینێکی هەڵەیە کە ڕەنگە لە کۆمەڵگا پێشکەوتووەکان بەم شێوازە نەبێ. ڕەنگە ئەو کەسەی کە ئەچێتە قۆناغی خانەنشین بوون و گەورە بوون و بەساڵاچوون ئەڵێ من ئیتر ئێستە کاتی ڕابواردن و گەڕان و سیاحەت و خۆشی بینین و دوورکەوتنەوە لە جەنجاڵی و ئیلتیزاماتی دەوام و ئەوانەمە. چەندین ساڵە من هەر ڕائەکەم و هەوڵ ئەدەم و کار ئەکەم لە ناو دائیرە دەوام ئەکەم بەڵام ئیتر ئەم جارە ئەچم سیاحەت ئەکەم ئەگەڕێم سەردان ئەکەم ئیلتیزاماتی خۆم فراوانتر ئەکەم کەواتە من دەستکراوەتر ئەبم ئەگەر ئێمە توانیمان وجهە نەزەر و تێڕوانینی ئەم کەسە ئاوا بگۆڕین کە ئیتر تۆ دەستواڵا ئەبی ئیتر بیانوی دەوامت نامێنێ ئیتر تۆ ئەتوانی زیاتر چالاکی کۆمەڵایەتی ئەنجام بدەی، سیلەی ڕەحم زیاتر بەجێ بێنی، زیاتر سەردانی خزم و کەس و کار و دۆستەکانت بکەی، زیاتر بتوانی چێژ لە جوانیەکانی ژیان وەربگری، زیاتر بتوانی بە ڕۆژ و بە شەو هەر کاتێکەوە کە تۆ ئەتەوێ دەرچی لە ماڵەوە ئیتر تۆ ئیلتیزاماتێکی کە پێشووتر هەتبووە کەمتر ڕووبەڕووت ئەبێتەوە، کەمتر ڕێگریت لێ دروست ئەکا، ئەبینی ئەم کەسە ئیتر لە بری ئەوەی نیگەران بێ دڵخۆشە بێ. بەڵام کاتێک کە ئێمە بڕیارمان وابوو یا تێڕوانینمان وابوو، تێگەیشتنمان وابوو کە ئیتر کەسەکە چووە ئەم قۆناغە و خانەنشین بوو، یاخود دوکانێکی هەیە، کۆمپانیایەکی هەیە. ئێستاکە کەسانێکی دیکە پێگەیشتون لە کوڕەکانی مەسەلەن کە ئەرکەکەی بۆ ئەگرنە ئەستۆ و داوای لێکن باوکی گیانی تر لە ماڵەوە پشوو بدا ئەو وا تێبگا کە ئیتر ئەم ناتوانێ ئەو کارە بکا بە دڵنیاییەوە حاڵەتی دەروونی ئەم کەسە زیاتر تووشی پەشێوی و نیگەرانی ئەبێت لەوەی کەوا تۆ بتوانی بە ڕێگاکەی یەکەم وای لێ بکەی بڵێ ئیتر تۆ کاتی ئەوەیە پشوو بدەی چالاکی بکەی تۆ کاتی ئەوەیە بتوانی ڕۆڵ ببینی تۆ کاتی ئەوەیە بتوانی کەسێک بی لە کۆمەڵگای وەکو موسڵیحێکی ئیجتیماعی دەربکەوی بتوانی بە سەرنجەکانت، بە تێگەیشتنەکانت، بە ئەزموونەکانت وا لە کۆمەڵگا بکەی کەوا کۆمەڵگا سوود لە تۆ ببینێ، کەواتە کۆمەڵگا ئێستە پێویستی بە تۆیە. باشە شێوازی دەربڕینی خۆشەویستی بۆ کەسانی بەساڵاچوو پێویستە لەو قۆناغەدا چۆن چۆنی بێت و بە چ شێوازێک ئێمە خۆشەویستی خۆمان بۆ ئەوان دەرببڕین؟ ئەگەر ئەگەر ئەمە من نمونەیەکت بۆ بگێڕمەوە لەسەر لەسەر ئەم حاڵەتە مەسەلەن ئەگێڕنەوە کە باوکێک لەگەڵ مناڵەکەی خۆی بردوێتیە ناو پارکێک، ناو باخێک. منداڵەکە باڵندەیەکە بینیە، بە گریمانە دەڵێن ئەم باڵە ئەم باڵندەیە چۆلەکەیە. ئەم منداڵە شانزە جار پرسیار لە باوکیەکە باوکە ئەو باڵندەیە چییە؟ ئەویش ئەڵێ کوڕم ئەمە چۆلەکەیە. دوای شانزە جار پرسیار کردن باوکەکە تووڕە نابێ، نیگەران نابێت، نەڵێ ئەوە چەندین جار بوو من وەڵامی تۆم دایەوە. باوکەکە هەمان ئەم حاڵەتە تاقیەکاتەوە کاتێک کە کوڕەکەی گەورە بووە خۆشی چتە قۆناغێک کە قۆناغی بەساڵاچوونە. ئەیباتە هەمان ئەو شوێنە ئەو پارکە ئەو باخچەیە باڵندەیەک ئەبینێ پرسیاری لێکا باوکەکە ئەزانێ ئەم باڵندەیە چییە؟ ئەڵێ کوڕم ئەوە ئەم باڵندەیە هەستەکەم تارماییەک لەسەر ئەو دارە دەرەختە ئەبینم ئەمە چییە ئەو شتە باڵندەیە چییە؟ ئەڵێ باوکەوە چۆلەکەیە. دوایی چەند خولەکێک هەمان پرسیاری لێکاتەوە. تۆزێک کوڕەکە بە تۆنێکی بەرزتر وەڵامێ دە تۆ باوکە گیان پێم وتیەوە چۆلەکەیە دوای چەند خولەکێکی کە پرسیاری لێکاتەوە ئەڵێ باوکە بێ قەزا بێ ئێستاکە پێم نەوتیتەوە ئەڵێ کوڕم تێگەشتم یەکەم دەقەش ئەمزانی ئەوە چییە بەڵام تەنها ویستم تۆ تاقیکەمەوە لە هەمان ئەم شوێنەی کە ئێستاکە من پرسیارم لە تۆ کرد ڕۆژێک تۆ منداڵ بی من تۆم هێنا شانزە جار تۆ پرسیارت لە من کرد باوکەوە چیە بەسەر ئەو درەختەوە بەڵام من نیگەران نەبووم بەڵام تۆ بە سێ جار نیگەران بووی ئا لێرەوە داخلی پرسیارەکە ئەبم. کەواتە زۆر گرنگە ئێمە بزانین چۆن مامەڵە ئەکەین لەگەڵ ئەو کەسەی کە پێ ئەوترێ کەسێکی بەساڵاچوو، چۆن ئەتوانین دەروونی ڕابگرین ئەو کاتەی کە ئەو قسە ئەکا با ئێمە گوێ بگرین، ئەو کاتەی کە ئەو سەرنج ئەدا با ئێمە بە هەستەوە سەر تەماشای بکەین، لە کاتێکا کە گوێمان لێ گرتووە تەنها ئەوە نەبێ کە بێدەنگین بەڵکو چاویشمان ببڕینە چاوەکانی، بە جەستەش لاشەمان ڕووی لە ئەو بێ، لە هەندێک جاریشا بپرسین تێئەگەم مەبەستت وایە؟ وەڵاهی وا تێنەگەشتم ئا بۆی کە ئەو کەسە هەست بکات سەیری تۆ گوێت دەموچاوی بکەی لێگرتووە خەریکی ئا مۆبایل نەبی. بەڵێ هەست دەکا گوێت لێگرتووە نەک تەنها ئەوەی کە تۆ بێدەنگ بووی چونکم شێوازی گوێگرتنێکی چالاکانە زۆر جیاوازە لەوەی کە جوانە. تۆ بێدەنگ بی لە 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 کەڵ کەسێک کە قسەی لەگەڵا ئەکەی تۆ لەو کاتە قسە ناکەی نا بۆ ئەوەی کە ئەو کەسە دڵنیاش بێ کە تۆ گوێت لێگرتووە ناوبەناو وەکوو ناوبڕێک ئا بڵێی تێئەگەم مەبەستت ئەمە بوو تێڕوانینەکەت وایە وەڵی جوانە ئیتر کەواتە بە هەر شێوازێ بە هەر تەکنیکێک کە تۆ بتانی دڵی ئەو خۆشکەی یان دڵنیایی بیتێ کە تۆ گوێ لەوەگری تۆ گوێی لێ بگری ئەمە یەک دوو شتێکی کە کە گرنگە مەسەلەن کاتێک کە ئەم لە ناو ماڵە حتمما ئەگەر لە ماڵەوە زیاتر لە ماڵەوە بوو بە دڵنیاییەوە مداخلاتی زۆرترە بێ قسەکردنی زۆرترە بێ سەرنج و ئاراستەکانی زۆرترە بن. با دووبارە و چەند بارەش بێ. با ڕەنگە ئەو کەس ئەو شتەی کە ئەو ئەیڵێ بۆ ئێستا یا لە ڕووی مۆدێلاتەوە بۆ ئێستا لە ڕووی مەسەلەن گونجانەوە تێڕوانینەکانی ئەوێش گونجاو نەبێ بەڵام نابێ دڵی بشکێنرێ لە بەرەوەی کە ئەوەی کە تۆڵی بابکە هی 20 ساڵ پێش ئێستەیە دایکە هی 40 ساڵ پێش ئێستەیە نا بەسەر سەر بەسەر چاو قەیچێکە با بەدڵی ئەو ئەو شتە کە ئەو ستایلی ئەو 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 شێوازەی کە ئەو داوایەکە لەو لەو ساتەیە وای لێ یەکەم دوایی ئاساییە بشی گۆڕی ئەگەر هاتوو مەسەلە سەرنجیشی لەسەر ئەوە بوو کە بۆ داخوازیەکەی من جێبەجێ نەبووە بەڵام دایخوازیەکەی تۆمان جێبەجێ کرد دوایی گۆڕانکاریەکی ترمان کرد ڕەنگە ئەوەی تۆش ئەڵێی جوان بێ بەم شێوازەش هەر جوان بێ یا لە کاتی بڕیاردانە زۆر گرنگە حساب بۆ قسەکانی بکرێ. ویستم ئەوە بپرسم. بەڵێ زۆر گرنگە مەسەلەن ڕاوێژی پێ بکرێ، زۆر گرنگە قسەکانی بە هەند وەربگیرێ. ئەگەر گوێت لێ ئەگرم و بە قسەیشت ناکەم ئەمە بە هەند وەرگرتنی قسەکانی نییە. گوێی لێ ئەگرم بە قسەشتی ئەکەم چونکە ئەو ئەزموونی هەیە، قاڵە لە ژیانا، توانیوێتی تەمەنێکی باش بەسەر بەرێ. وەکو ئەڵێ لە دونیایا شارەزاییەکی زۆری پەیدا کردووە. کەواتە تەنها بەوە لێک نادرێتەوە کە ئەم تاکێکی ئاساییە، بەڵکو ئەم تاکێکە. تاکێکی بەرهەمدارە چونکوم توانیوێتی ئەم نەوانە، ئەم کوڕانە، ئەم کچانە پێ بگەیەنێ، بە شێوازێکی باشیش پێیان بگەیەنێ. ئەگەر ئەم کەسانە دینداریش بن، ئەوە ئەولاترە بۆی کە بتوانن زیاتر ڕێز لە دایک و باوکیان بگرن لەو کاتانەی کە ئەچنە. تەمەنەوە، چونکوم ڕێزگرتن و ڕەزامەندی دایک و باوک بەندە بە ڕەزامەندی خوا پێغەمبەری خواشەوە صلی الله علیه وسلم، کەواتە ئەم کەسە ئەتوانێ بۆ دنیا بەرهەمێکی باش بۆ خۆی کۆکاتەوە، کەسایەتێکی باش بۆ خۆی دروستکا، بۆ قیامەتیشی تێشوێکی باش هەڵبگرێ. بەڵێ مامۆستا عادل تا چەند گرنگە دوورکەوتنەوە لە زۆرم لێکردن لە هەندێ شتیان لە خۆشۆردنیەتی لە هەندێک جار گۆشەگیرەوێ بە جۆ لە جۆرەکە هەندێکیان وان هەیە زۆرە زۆری لەکرێ بۆی کە کۆمەڵایەتی بێت بێت لەگەڵیانە بۆ سەیرانێک بۆ ماڵێک بۆ چوزانم سەردانی کردنێ تا چەند گرنگە دوور بکەوێتە لەو زۆرە من با بە ئارزوی خۆی ینی ئەوەی کە خۆی ئەوێ بۆ چەشنە بیکات. لێرەیە لە دوو ڕووکارەوە ئەتوانین سەیری ئەم پرسیارە بکەین ڕووکاری یەکەم ئایا چەنە پێویستە ئەم کەسە بچێتە دەرەوە جەستەیی لە ڕووی تەندروستی دەروونی تەڕووی تەندروستی جەستەیی ئایا جەستەی ئەم کەسە مساعیدە کە بتوانێ بچێتە دەرەوە سەردانێ گەڕانێ سەیرانێ بکا و چەند سەعاتێ لە دەرەوە بێ خۆی ڕابگرێ تەحەمول کە کەش و هەواکەی لێ تێک نەچێ ئەمە ئەمە لە بەرچاو بگرین دووهەم گرنگە ئەم کەسانە نەهێڵ نەمێننەوە بە تەنها لە ماڵەوە مەسەلەن چونکم ئیتر کە بە تەنها هێشتەوە لە ماڵەوە بەجێ ئەهێڵی هەست بە جۆرێک لە نیگەرانی زیاترە کە کەواتەی تر ئەم کەسە بایەخی نەماوە نا ئاسایی ڕاوێژی پێ بکرێ چەنە حەزەکە بەشدار بێ چەنە حەزەکە سەردان بکە چەنە حەزەکە گەڕان بکە چەنە حەزەکە لەم کارەیە بەشدار بێ چەنە حەزەکە لەم چالاکیە ڕۆڵی ببێ چەنە حەزەکە مەسەر لەم چوونە دەرەوەیە ئەمیشی تیاوێ ئەمە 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 لە لایە لە لایەکی تر ئەی ئەگەر هاتوو ئەو بڕیاری دا و ئێمە بردمانە دەرەوە زۆر گرنگە مراعاتی باری دەرونی بکەین چونکم ئەگەر بردمانە دەرەوە لە چالاکیەکەش بەشدارمان پێکرد لە ئەرکەکەش بەشدارمان پێکرد لە لە چوونە دەرەوەکەشا هاوبەش بوو لەگەڵمانە لە سەردانەکەشا خستمانە پێشی خۆمانەوە بەڵام ئەگەر هاتوو ڕێزیمان نەگرت جارێکی کە بە ئاسانی لەگەڵ ئێمە نایەتە دەرەوە کەواتە چەنە گرنگە ئێمە ئەمانەوێ ڕەچاوی باری دەرونی ئەم بکەین بۆی کە بەشداری پێ بکەین ئەوەندەش گرنگە مراعاتی باری دەرونی بکەین لە تێڕوانینەکانی حتا ڕەنگە لە تووڕەبوونەکانیشی بۆ ئەوەی کەوا پەشیمان نەبێت لەوەی کە جارێکی کە لەگەڵمان بێتە دەرەوە بۆیە باشتر وایە ئەگەر ئەزانین ئەگەر ئەزانین باری جەستەیی گونجاوە بەوەی کە بتوانێ لە هەر کارێک بەشداری بکا بەشداری پێ بکرێ، بەڵام ئەگەر ئەزانین باری جەستەیی گونجاو نییە، لێرەشا ئەبێ بە شێوازێکی زۆر سەرنجڕاکێش و جوان ئاگامان لەوە بێ کە دڵی نەڕەنجێ، باوکە گیان، دایکە گیان لەبەر فڵان حاڵەت، لەبەر خاتری تۆ، ئێمە تۆ بۆ ئەو جێگایە نابەین بۆی کەوا زیاتر بێتاقەت نەبی، چونکم ڕەنگە چەند سەعاتێکمان پێ بچێ، ئەو چەند سەعاتە لەوێ تۆ تەحەمول نەکەی بتوانی خۆت بگری، وەئیلا ئێمە هەموو کاتی حەزەکەین تۆ لە پێشی ئێمەوە بی. زۆر باشە تا چەندێک گرنگە کە بە ناو ناتۆرەیەکی جوان و شیاوە بۆ ئەم کەسانە بانگیان بکەین و هەروەها ناویان بهێنین و ئەو کۆزانین هەندێک کەس هەن لە ئێستا لە سۆشیال میدیادا داپیرێتی دایکێتی کردوێتە ڕۆڵێک بۆ سۆشیال میدیاکەی خۆی بۆ ئەوەی لایک و comment ی پێ بەدەست بێن چەندین ناو ناتۆری نەشیاوی لەم دایکە یاخود ئەم نەنکی خۆی ناوە. وەڵاهی جا ناو و ناتۆرە لەگەڵ نازناوی جوان دوو شتی جیاوازن ناو و ناتۆرە ناتۆرە بۆ شتێک بەکارێنرێ کە سەلبی بێ واتە بوارێکی نەرێنی ئەبەخشێ کاتێک کە کەسێک ئەڵێ سەرنجێک تەعلیقێکی ناشرینی دا لەو کەسە ئەمە زۆر جیاوازە لەوەی کە ئەڵێ وەسفی کرد مەسەلەن ئێمە ناوی جوانیان لێ بنێین ئەمە کارێکی باشە و دەستکەوتێکی باشیشە نازناوی جوانیان بۆ دابنین ئەمە کارێکی باشە و دەستکەوتێکی باشیشە و خزمەتیشی ئەکا بەڵام ناتۆرە و ناوێکە بە شێوازێکی نەرێنی بکەوێتەوە بشکێتەوە بەسەر ئەوە بەڵام بەڕاستی ئەمە حاڵەتێکی زۆر نەشیاو و نەگونجاوە هیچ کاتێک ئەمە وەکو خزمەت ناکرێت لێک بدرێتەوە تەماشا بکرێت چونکە نەک هەر بۆ کەسێکی بەساڵاچوو حتا بۆ کەسێکی مێردمنداڵ و نەوجەوان و کەسێکی لاو و قۆناغی پێگەیشتویش هەر ناو ناتۆرە شتێکی ناشرینە کاتێک کە کەسێک بە شێوازێکی نەرێنی لێ ئەڕوانێ بۆیە هەڵبژاردنی نازناوی جوان بۆ کەسێک خزمەتی ئەکا مەسەلەن ئەبینی کەسەکە خۆی پاشگرێ لەگەڵ ناوەکەی خۆی دائەنێ کەواتە دڵی خۆشە بۆ پاشگرە کە دای ناوە ئەمە نابێتە ناو ناتۆرە بۆی چونکم ئەوێ بۆ پاشگرە بناسێنت ئەم کەسە خۆی بناسێنێ مەسەلەن ئەبینی کەسێک کە پیشەیەکی هەیە بە پیشەکەی هەم خۆی ئەناسێنێ هەم پێشی خۆشە خەڵک بانگی بکا بۆی کەوا ئەم کەسە فڵان کەسی دارتاشە، فڵان کەسی ئاسنگەرە، فڵان کەسی خەیاتە، فڵان کەسی قەسابە، تێگەی؟ ئەم حاڵەتە ئەم پاشگرە بۆ ئەم نابێتە ناو ناتۆرە ئەبێتە ناسنامەیەک ئەبێتە لەقەبێک یا هۆن مەسەلە هۆنەرەکان و شاعیرەکان هەری کەسە هاتووە بۆ خۆی نازناوێکی داناوە کەواتە ئەم کەسە هەست ئەکا. بەم نازناوە زیاتر ئەناسرێتەوە، یاخود ڕەنگە هەڵبژاردنی ئەم ناسنامەیە، ئەم نازناوە بۆ خۆی جۆرێک لە واتایەکی جەوهەری قووڵی هەبێ، ڕەنگە خۆی لێی تێبگا. کەواتە ئەگەر هاتوو نازناوەکان بەم شێوازە بوون کە کەسەکە پێی دڵخۆشە، ئەیەوێ وای پێ بڵێی یا حەز ئەکا وا بناسرێتەوە، ئەمە کارێکی باش و ئەرێنییە. بەڵام ئەگەر ناتۆرە لێنان، کەسێکە بە توانجەوە تەماشای کەسێک ئەکا بە توانجەوە بەو شێوازە بانگی ئەکا وەکو لەقەبێکی ناشرین و ناخۆش بۆ بۆ سەر دڵی ئەم بۆ سەر کەسایەتی مەعنەوی ئەم بەڕاستی کارێکی خراپە نەک هەر بۆ بەساڵاچوو بۆ هەر کەسێکی کە لە هەر تەمەنێکی تری ژیانا بێت چونکم نەتیجە لە کۆمەڵگایە ئیتر هێدی هێدی ئەم ناوە دائەبڕێ بەسەریا واشی لێیە کە هەر کاتێک کە حەتا ئەگەر بە توڕەیش بانگی کەن یا بۆ چەند جارێ بانگی کەن ئەگە جاری یەکەم بۆ شێوازەکەی خۆت بانگی کرد جاری دووەم بەو شێوازە بانگی ئەکەی کەوا ئەو پێی ناخۆشە بۆ ئەتەوێت توڕەی کەی ئەمە کارێکی خراپە و لەقەبنان لە هەر کەسێکیش نە لە ڕووی نەریت و نە لە ڕووی عادات و نە لە ڕووی شەرع و نە لە ڕووی قانونیشەوە ڕێگە پێدراو نییە بەڵکو جۆرێکە لە سوکایەتی پێکردن. بەڵێ زۆر جار لە بەتەمەنەکاندا گەر کێشە و گرفتێ دروست بێت بووکێکی خەسوویەکی تۆزێک تەمەنی هەیە و بووکێکە لەوانەیە گەنجە و ئەمە بێت چۆن مامەڵە لەگەڵ ئەمەیا بکات تا چەند گرنگە وەکو دایکی خۆی سێری کات تەمەنی هەیە جیاواز بیرەکاتەوە بۆ هەنێ قەرار بۆ هەنێشتی ناوماڵ ئاساییە بە ئارامی و بەش مامەڵێکی جوان و جوایی باتەوە بۆی کە شتەکە نەبێتە کێشە. ئێمە دوو کەسایەتیمان هەیە مەسەلەن بەڕێزت باسی بووک و خەسووەکەی بووکەکە تەمەنی گەنجترە خەسووەکەش بە تەمەنترە کەواتە ئەگەر لە ڕووی تەمەنەوە سێرکەی ئەو کەسە ڕەنگە دوو تەمەنی ئەم ئەم بووکەی خۆی هەبێ کەواتە ئەم کەسە دوو هێندە ژیانی کردووە دوو هێندەی ئەم ئەزموونی هەیە دوو هێندەی ئەم قاڵە لە ژیانە چۆن ئەو سەرەکەی ئەبینێ شتەکە ئەو تۆ چۆن ئەتوانی لەگەڵ ئەم بگونجێی نەک ئەم لەگەڵ خۆت بگونجێنی چونکم ئەبینی هەند زۆر جار کێشەکان لە چیەوە دروست دەبێت کێشەکە لێرەوە دروست دەبێت مەسەلەن ئەگە بووک و خەسوو بە نمونە وەرەگری بووکەکە ئەوێ خەسوەکە لەگەڵ ئەم بژی وەکو ئەم بژی بە سێوە بە شێوازی ئەم بژی ئەوەنە هەوڵی نەیاوە نە ئەم لەگەڵ ئەو بژی ئەم لەگەڵ حەزەکانی ئەو بژی ئەم لەگەڵ خواستەکانی ئەو بژی ئەم لەگەڵ داواکاریەکانی ئەو بژی ئەم لەگەڵ باری دەروونی ئەو بژی ئەم لەگەڵ تێڕوانینی و تێگەیشتنەکانی ئەو بژی کەواتە لێرەیە بەریەککەوتن دروست ئەبێ. ڕەنگە ئەمە ئەمە تێڕوانینی بووکە بێ خەسۆکەش لەو کاتەوە مەسەلەن ئەگەر کەسێکی بەتەمەنە وای لێک باتەوە بڵێ من بەم تەمەنەوە ئەو ڕەچاوی ژیانی من ناکا یا ئەو حساب بۆ من ناکا لە کاتێکا من لەو بە تواناترم لەو عاقڵترم لەو بە تەمەنترم لەو بە ئەزمونترم لەو بە تەجروبەترم کەواتە ئەم دوو تێگەیشتنە چۆن نەتوانین لە یەکی نزیک کەینەوە من بڵێم باشتر وایە ئەو کەسێک کە تەمەنی کەمترە لەگەڵ ئەو کەسەی کە تەمەنی زیاترە هەوڵ با خۆی بگونجێنێ چونکم بە دڵنیاییەوە سوودێکی گەورە ئەبینێ لە ئەزموونی کەڵەکەبووی ئەو نەک خوانەخواستە خۆی بە کەم سەیر کا بڵێ مادام تێڕوانینەکانی من تێڕوانینەکانی من سەری نەگرتووە کەواتە من ڕێز لە بۆچوون و لە تێڕوانینەکانی ئەویش وەرناگرم. بێگومان. زۆر باشە لە کۆتایی نزیک ئەبینەوە ئامۆژگاری چیە بۆ کەسێک یاخود خێزانێک کە کەسێکی بەساڵاچوو لە خانەوادەکەیدا بوونی هەیە پێویستە چۆن تەعامول و هەڵسوکەوتی لەگەڵدا بکات؟ ئەڵێم هەر کەسێک بە ساڵاچووی نەبێ حەقە بە ساڵاچوویە بکڕێ چونکم بەڕاستی کەسانێکن کە تەجروبەیەکی زۆریان لە ژیان کۆ کردۆتەوە ئەزموونێکی باش فێر بوون تەمەنێکی گونجاویان لە ژیان کردووە ساردی و گەرمی ڕێگایان زۆر بینیوە زیاتر لەگەڵ هەموو ئەو ناڕەحەتی و دژواری و ناهەمواری ژیاندا توانیویانە هەڵبکەن، بەرگەی زۆرێک لە قورساییەکانی ژیانیان گرتووە، کەواتە ئەمانە ئەبنە فێرکارێکی باش بۆ ئێمە، بۆ ئەوەی ئێمەش فێری ڕاهێنان و ڕاهاتن بکەن لە بەرامبەر بەرگەگرتن لە بەردەم ئاستەنگ و لەمپەڕەکانی ژیانا، کەواتە ئەوان ئەبنە مامۆستا و پێشەنگێکی باش بۆ ئێمە. ئێمەش قوتابیەکی گوێڕایەڵ بین بۆ ئەوان و کەسێکی بەوەفا بین بۆ ئەوان هەتاوەکو بتوانین لە ژیانی دنیایا تا ئەو کاتەی بەیەکەوە ئەژین دڵیان خۆش کەین موراعاتی باری دەرونیان بکەین چونکوم بە دڵنیاییەوە ئەو کەسە گرەوەکە ئەباتەوە. دەست خۆش بێت سپاس بۆ بەڕێز عادل تۆفیق سنگاوی توێژەری دەرونی کە لەم تەوەرە لەگەڵمانا بوو دەست خۆش بێت. خوا بەخێر بێت سەرچاوە.